بەخوای تەواو بەخوای بەزڵ دێ شتاکە قبورم نییە تەواو هەستە با بڕۆین کوتێکەت کومالمان بەقوتینا بە پێز دەبڕە دیاری ناو سێری والله دەرێت دەستیاگرتێت دەست گەرە بەخوای دەستی باز کابڕە بۆ قڕاگرێک و گیتی تیاگرت کورسنە هاشنە بێردێ گەرە بەخواشتی فاریە گەرە بەخوای چادەکەی گەرە کوی هەیتمە گەرە وەستا بە میشکامان گەمەمان کرد لەسەر ڕدێن و پرچی بوو ئەو نانائی بەشەکە من دانیشت ئەمنی بەدۆڕاندا ئەرێ بە قورآن بەخوای ئێستا بە چاردە ساری سنوورە Ayda düşelim araya valla. Ne yapıyor bu rambari? Smer. Ayda kum valla. Sila koyken. Rambarım ne? La kula la peşim. Babur var. Gama gavayı da yine hala korkuyor. Direkt biz pesayla baş mı? Başa kaka birader de kaya. İnsan o vasa. Kırılan uç koydu. Başka bir mayta. Vallahi güzel. Zo kafada barış diyor öyle bir nostayla. رنقد بو وجانا او دريوش على عقان كابر استقد كان رنقد بو سەرردێنی من دەتراشی ئەگە ئەو شەو تۆرەم لێ نەکردی و عەقد بیش باش مەچی نەبوو دوێنێ ئەو شەو موسا ئاگادار بە تەواو بەخوای دوێنێ بە دوڕاندنیان دایما هەو کچم تەماشاست دەکەیەوە هەو بابێ بابا جانە وەڵڵا هەوە ئەم نازم خەلوتی هاتیم وەگازم دەکا تەبان لەسبینەوە هاتیمە داوامی ئەوە ئیڕدینمە ئی پێنجشە من سە مێزیم مایە هەر ئەوەی دەکەم ساف و لووس بۆڕیش دانانێ نانی بسم سایل پارک لێ دە باخەم لێدا یا الله بسم الله دەگەر خۆنی دێرکو سەی ماکە کوری دی پر ساده کی